کۆچی بە لێشاوی گەنجان لە هەرێمی کوردستان بەردەوامە و دەڤەری ڕاپەڕین و دووەکیش پشکی شێریان بەرکەوتووە بە پیامارێکیش کە دەستۆری هەواڵی ژیان کەوتووە لە سەرەتای ئەمساڵەوە تاوەکو ئێستا زیاتر لە 7000 وڵاتی ڕوویان لە دەرەوەی وڵات کردووە و شەش کەسیش لەو ڕێگەیە گیانیان لەدەستداوە. ساڵانە لە هەرێمی کوردستانەوە هەزاران گەنج کۆش دەکەن بۆ دەرەوەی وڵات. بەشێک لەو گەنجانش لە ڕێگە نایاساییەکاندا دەبنە قوربانی. بەشێکی تریش بۆ ماوەی چەندین ساڵ لە زیندانەکانی وڵاتان دەمێننەوە و دواتر دەنێرێنەوە هەرێمی کوردستان. بەشێک لە گەنجانی هەرێمی کوردستان بە نیگەرانیەوە باسی ژیانی خۆیان دەکەن و دەڵێن نەبوونی هەلی کار و خراپی دۆخی ژیانیان لە هەرێمی کوردستان و نادادپەروەری لە دابەشکردنی داهاتەکان کێشەکانی قوڵتر کردووەتەوە و بوونەتەوە کاری ئەوەی گەنجان ڕوو لە دەرەوەی وڵات بکەن. یەکێک لە کێشەکانی هەڵوڵاتی گەنجەکە بۆ دەرەوەی وڵات بوونی کێشەیەکی ئابووری هەرە گەورەی لە وڵاتەکانی بەتایبەتی ڕۆژهەڵاتی ناوەڕاست وڵاتەکانی ئەفریقا نەبوونی ئابوورییەکی تۆکمەوە بەهێز وای کردووە گەنجەکان نەتوانن وڵاتە ژەم بەسە بەرن ڕێگەی پەنابەری بکردنە دەست. پەنابەرییە کە لە هەر بڕیارە سەد و قورسەکان لەم دروفە دەکردیت و لە نیشتمانی خۆت گەڵدەی بەر نیشتمانی لەشکدا. بێگومان سەرەکیترین هۆکار بەلای منەوە بە ئیشی بێکاری و نەبوونی کە بەیشیە بێتە هۆی ئەوەی کە گەنج نتوانێت سەرچاوەکی دابووری ئابووری باشە بێت. ئەوان جۆکارێکی سەرەکیە بۆی گەنجان ڕوو لە دەرەوەکەن. تۆ گەنجەکە تەمەنی سەرکەوێت و نتوانێت بۆ نەبناخێشی ئابووری بۆ خۆی دابنێت بێگومان ناچارەکە ڕووکاتە دەرەوە. هاوکات بەکر عەلی سەرۆکی پەنابەرە گەڕاوەکانی ئەوروپا لە هەرێمی کوردستان بە تۆڕی هەواڵی ژیانی ڕاگەیان. پەنابەران لە وڵاتانی ئەوروپا سەرەتا بە بارودۆخێکی خراپ و نامواردا ژیان دەگوزەرێن و ئەگەر مافی پەنابەری وەرنەگرن دەرفەتی کارکردنیان نییە. گومانی تێدا نییە پەنابەر کە لە سەرەتا دەچێت بۆ یەکێک لە وڵاتانی ئەوروپا بە دۆخێکی خراپدا تێدەپەڕێ بە هۆکاری ئەوی کە ئاشنا نییە بۆ وڵاتی هەم لە ڕووی ئەوەی کە تێکەڵ بە کەلتوریان نەبووە هەم زمان بە تەواوەتی فێر نەبووە و لەسەری هەمیشیانەوە مافی پەنابەری پێدەدرێت گومانی تێدانێت لە دۆخێکی خراپدا دەژی. دۆخ خراپ بۆ مانایی کە بەڕاستی دەبێت لە کەمدا بمێنێت و یاخود لەسەر ئەدرێسی کەسێک لە هاوڕەکانی لە کەسە نزیکانی کە لە دەرەوەی وڵاتە دەبێت بمێنێتەوە. ئەو ئازادی نییە کە بتوانێت ئیش بکا کە بتوانێت بگەڕێت کە بتوانێت گوزەر بکا بەناو ئەو وڵاتی ئەوروپای کە بۆی ڕۆشتووە. بە پیامارەکانی دەستگای لووتکەش لە سەرەتای ئەمساڵەوە 26,672 وڵاتی لە عێراق و هەرێمی کوردستان ڕوویان لە دەرەوەی وڵات کردووە کە زۆربەیان کوردن. ئامارەکانەوە نیشان دەدەن کە گەنجان نیوەی دانیشتوانی هەرێمی کوردستان پێکدێنن. بەڵام لە ماوەی نزیکەی 30 ساڵی حکومڕانی کوردی ئەو توێژە پشگوێ خراون و بە پێیوتەی چاودێرانیش لە هەرێمی کوردستان بە جۆرێک گەنجان پەراوێز خراون کە بوونەتە هەژارترین چینی کۆمەلگا و ڕووبەڕووی چەندین کێشە بوونەتەوە لەوانە کێشەی دانەمەزراندن. ساڵانە ژمارەیەکی بەرچاو خوێندکار لە زانکۆپەیمانگاکان دەردەچن و بێکار دەمێننەوە. بێکاری لە نێو توێژی گەنجاندا دیارترین کێشەیە کە بەرۆکی ئەم توێژەی گرتووە. بە پیامارێکیش لە سەدا 20 گەنجانی هەرێم کە تەمەنیان لە نێوان 18 بۆ 34 ساڵیدایە بێکارن و هیچ هیوایەکیشیان نییە بۆ دۆزینەوەی کار. بۆیە گەنجان بە ناچاری کۆچ بۆ دەرەوەی وڵات دەکەن و بە پیامارەکانیش زۆرترین ئەو کەسانەی بەرەو چارەنووسێکی نادیار هەرێمیان بەجێهێشتووە لە توێژی گەنجان بوون کە بەشێکیان لە ناو دەریادا و لە کاتی هەوڵدانیان بۆ گەیشتن بە وڵاتانی ئەوروپا گیانیان لەدەستداوە. بە پێیوتەی ئاری جەلال سەرۆکی دەستگای لووتکە بۆ کاروباری پەنابەران لە ساڵی 2015 تا ئێستا 173 کەس بێسەر و شوێنن و دۆسیەکانیان بکراوەی هێڵراوەتەوە و 11 کەسیان لە ڕێگەی پشکنینی DNA-ەوە تەرمەکانیان دۆزراونەتەوە. هاوکات بە پیامارێکی کۆمیسیۆنی باڵای پەنابەرانی سەربەنەتەوە یەکگرتوەکان ژمارەی پەنابەران لە سەرتاسەری گیاندا گەیشتۆتە زیاتر لە 22,500,000 کەس. سەرەڕای زیادبوونی بێشوماری پەنابەران هاوکاریە مادیەکان بۆ پشتگیریکردنی پەنابەران و ئاوارەکان ڕووی لە کەمی کردووە. لەگەڵەوەشدا وڵاتان بەردەوامن لە سیاسەتە توندەکانی وەک دیپۆرتکردنەوە و زیادکردنی کۆتوبەندەکانی بەردەم پەنابەران. بە پیامارەکەش سووریا بە پلەی یەکەم دێت بۆ هەبوونی زۆرترین پەنابەر و ئاوارەی ناوخۆیی لە گیاندا. لە پاش سووریا ژوڵاتی تری وەک ئەفغانستان و عێراق دێن.